وەڵای خۆزگە بەس بخوازم، وەڵای چ نییە لە دنیا خۆزگە پێ بخوازی. وەڵای خۆزگە بەس دەخوازم، خۆزگە بۆی دەخوازم الحمدلله لەش و قەڵبێکی ساغمان هەیە و سوپاسی خوای دەکەین و الحمدلله هەتا بژین لە دنیا تاعەتی خوای دەکەین و سوپاسی خوای دەکەین و. واتە گرینگە بزانین کە ئێستا لەشمان ساغە هەست بەو نیعمەتە بکەین بۆی کاتێک کە لەدەستماندا یعنی قەدری بزانین. قەدری بزانین. طبعا ئەرێ واللە دکو حەیاتە ئەتوکە ئێستا قەدری ئەو ئەوەی نەخوازێ و قەلبێ خۆت کە لە دەستت داهێنێ نازانی ئێستا دەبی سوپاسی خودای بکەی کە لەش و ئەوەشی ساغت هەیە الحمدللە سوپاسی خوای دێ. باشە بێجگە لە لەشساغی خۆزگە بە چی دیکە دەخوازی؟ وەڵای خۆزگە بەس بخوازم وەڵای چ نیە لە دنیا خۆزگە پێ بخوازی. ئەرێ وەڵا الحمدللە ساغ و سەلامەت بین و. ئەو قسەیەت لە بێزاریە یان لە چیە با بزانم. وەڵا لە بێزاری نیە الحمدللە زۆر سوپاس لۆ خودای برا چ لۆ چ بخوازم. یانی بۆ نمونە هەموو کەسێک خۆزگەی هەیە ئاواتی هەیە بۆچی لەو دنیادا خۆزگە وەکو خۆ دەڵێی خۆزگە ناخوازم. ئەخەر هیچ شتێک نیە خۆزگە پێ بخوازم یانی تەنها نوێژ تاعەتی خودای و سوپاسی خودای بکەین و الحمدللە ساغ و سەلامەتین و. خوای گەورە هەمیشە هەمیشە لە ساغت بکا. ئەی لە ڕابردووی ژیانت خۆزگە بە ڕابردووی خۆت ناخوازی؟ وەڵای ڕابردووی ژیان چێ ڕابردووی ژیان کاسبیە و کاسبێکی بە عەرای لۆ مار و مندارت و. ژیانی ئێستات خۆشتر بوو یان پێشتر؟ وەڵا پێشتر. پێشتر. ئەرێ وەڵا ژیانی پێش قەدیم خۆشتر بوو. مندار بووین هیچمان نەزانی خەم نەبوو مشکلە نەبوو ئێستا هەزار خەم و مشکلە هەیە. پێشتر خەم نەبوو؟ نا وەڵا خەم نەبوو ژیان مندار مندار بووم گەنج بووم چەند ئەمزانی خەم چیە ئێستا کە بینە ساحێب ژن و مار و مندار کورە خەم زۆرە مشکلە زۆرە. باشە کە ئەوها ئێستا وەکو خۆت دەڵێ کێشە زۆرە خەم زۆرە وای نەکردێ کە خۆزگە بە ڕابردوو بخوازی؟ تەبعەن دەبی خۆزگە بخوازی بە ڕابردوو بە قەدیم خۆش بوو ئێستا ئەوە نمایە ئەو خۆشیە ئەو تام و چێژە نمایە ئەو خۆشیە نمایە ئەوەی قەدیم هەبوو ئێستا نمایە ئارێ وەڵا نمایە ئێستا.